لەگەڵ ئەیڤی بێبی پرۆگرامی دایکانە پێشکەش دەکرێت. بینەرانی ئازیز پرۆگرامی دایکانە لەگەڵ ئەیڤی بێبی سڵاوتان لێ بێت و هیوادارم هەموو لایەکتان تەندروست باش بن. ئەمڕۆش لە پرۆگرامێکی تری پرۆگرامە تایبەتەکانی دایکانە لەگەڵ ئەیڤی بێبی بۆ پێشکەشکردنی بابەتێکی زۆر زۆر بەسوود و گرنگ لەگەڵتان بەردەوام ئەبم. ئەمڕۆ لە ڕێگەی پرۆگرامەکەم باس لە بابەتێکی زۆر زۆر گرنگ ئەکەین، ئەویش کێشەی هۆرموناتە لە مناڵانە. باس لەوە ئەکەین بە چه هۆکارێک ئەم گرفتە ڕوو ئەدات، مناڵەکە تووشی چ کێشە و گرفتەکە کاتەوە، لە هەموو گرنگتر بە چ شێوەیەک دەستنیشانی بکەین و چارەسەرەکانی بە چ شێوەیەکە بێکەوە. چی سەرەتا سەیری ئین هاوسەکەکەین و ئەگەڕێنوە ستۆدیۆ زیاتر لەسەر ئەم بابەتەیان گفتوگۆ ئەکەین. فەرمووی کێشەی هۆرمۆنات لە منداڵان. هۆرمۆنی گەشەکردن پرۆتینێکە بەرهەم دەهێنرێت لەلایەن ڕژێنی ژێرمێشک، دەکەوێتە بنچینەی مێشک کە نووسەوە بە ژێر لانکەوە. ئەگەر ڕژێنی ژێرمێشک شێواو بێ یاخود باشکار نەکا، ناتوانێت هۆرمۆنی گەشەکردن دروست بکا. کەمی هۆرمۆنی گەشەکردن گرفتێکی ئاڵۆزە کە شێوازەکەی دەگۆڕێت لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی دیکە. ئەگەر ڕژێ گەشەکردنی منداڵەکەت لە سەدا سێ کەمترە بە بەراورد لەگەڵ منداڵێکی هاوتەمەنی خۆی، ئەوە نیشانەیەکە بۆ کەمی هۆرمۆنی گەشەکردن. بۆ زانینی کێشی هۆرمۆنات لە منداڵ پێویستە چەند پشکنینێک بکرێت. لەوانە پشکنینی خوێن بۆ زانینی ڕێژەی هۆرمۆنی گەشەکردن غدەی دەرەقیبوونی هەر نەخۆشیەکی کۆ ئەندامی هەرس، هەروەها تاقیکردنەوەی هاندانی گەشەکردن و پشکنینی تیشک بۆ زانینی تەمەنی ئێسک. کێشەی هۆرمۆن لە منداڵان دەبێتە هۆی نەخواردنی شیر بەباشی و لاوازی و کەمجۆڵەیی و گەشەنەکردنی تەواو و کورتەباڵەی و کەمخەوی و هەروەها چەندین گرفت و نەخۆشی دیکە. بینەرانی ئازیزی پرۆگرامی دایکانە لەگەڵ ئەیڤی بێبی پاشبینێنین هاوسەرگەڕانی وڵاتان و درێژە دێن بە پرۆگرامە تایبەت و بەسوودەکەی ئەمڕۆمان. ئەمڕۆ بەڕێز دکتۆر دەوەند دڵشاد پسپۆری نەخۆشیەکانی مناڵان لە ستۆدیۆکەی من ئامادەیە. زۆر زۆر بەخێر بێت دکتۆر. دڵخۆشم جارێکی تر لەگەڵ بەڕێزت پرۆگرامێکی تایبەت پێشکەشی بینەرانی ئازیزمان ئەکەم. دکتۆر، بێگومان بە یەکەوە چەند بەرنامەیەک بە لە ئێستا باسمان لە کێشە و گرفتەکانی ڕژێنی دەرەقی کرد کە لە مناڵانە ڕوودەدات، باسمان لە چارەسەرەکانی کرد. بەڵام بێگومان هۆرمۆن لە لەشی ئێمەی مرۆڤە کەم نییە. هەمووشمان ئەزانین کە هۆرمۆنە دۆرێکی سەرەکی هەیە لەسەر تەندروستی ئەم کەسە، لەسەر تەندروستی سیکسی ئەو کەسە، لەسەر تەندروستی خواردن و بەگشتی کاردانەوەیەکی باشی هەبێت لەسەر لەشی ئێمەی مرۆڤە. بینەرانیش بێگومان ئەزانن. بەڵام بێگومان کۆمەڵێک هۆرمۆناتی تریشەیە کە کاردانەوەی ئەبێ لەسەر تەندروستی ئێمە و ئەگە باڵانسیان تێک بچێت ئەبێتە هۆکارێک بۆ گرفت و نەخۆشیەک. بۆ نمونە ئەمڕۆ باس لە هۆرمۆنێکی زۆر زۆر گرنگ ئەکەین، ڕژێنی ژێرمێشکە کە ماستر گلاندی پیا وترێت. ئەگە سەرەتا باس لەم ڕژێنە بکەم، چییە؟ چ ئەرکێک ئەنجامەدا لە لەشی ئێمەی مرۆڤ بۆچی گرنگە؟ ڕاستە، زۆر سوپاس. خۆی لە جیانی مرۆڤ، لە لەشی مرۆڤ زیندە چالاکی ڕوودەدا. ڕاستە، منداڵ گەشە دەکا، منداڵ گەورە دەبێ، منداڵ زیندە تالاکی ڕێک دەکرێ و سێکسی دیاری دەکرێتن. ڕژێنی مەسەلەن گلاندەکانی سێکسی مەسەلەن هێلکەدانیان گوونی گەشە دەکاتن. ئەوانە هەمووی پێیوەستە بە هۆرمۆنێک کە زێنابت باس کرد، پێڵێن هۆرمۆنی ڕژێنی پتویتەری. ڕژێنی پتویتەری پێڵێن ڕژێنی ژێرمێشک. ئەو ڕژێنە پارتیەکی بچووکە کەوتۆتە لای ژێرەوەی مێشک. چ دەکاتن؟ بەشی دواوەی سەرمان ئەکا لە ژێرەوە. بەڵێ، لە تەنزیمی ڕێخستنی هەموو هۆرمۆنەکانی جان دەکات. چۆن؟ خۆی پێکاتۆ لە دوو پارچە، پارچەی پێشەوە و پارچەی دواوەی پێ دەڵێن مەجموع هۆرمۆنێک دەڕژێنێتن. ئەو هۆرمۆنانە هۆرمۆنەکانی جان، ئەوانەی هۆرمۆن دەڕێژن لە لەشی مرۆڤ ڕێنجیان دەخات. بۆ نمونە، بەشی پێشەوەی مەجموع هۆرمۆنێک فڕێدەداتن. ئەو هۆرمۆنانی کە لە بەشی پێشەوەی فڕێدەدرێتن بریتین لە هۆرمۆنێک کە پێ دەڵێن تایرۆید ستیمولەیشن هۆرمۆن، تەنزیمی غدەی دەرەقیم بۆ دەکاتن. هۆرمۆنی چانی هۆرمۆنی دەرەقی، ڕژێنی دەرەقی لە ژێر کاریگەری هۆرمۆنەیان لە ژێر کاریگەری ئەو پێی دەڵێ زۆر فڕێدە، کەم فڕێدە، چۆن چی بکە؟ باشە، و لەگەڵیشی هۆرمۆنی گەشە هەر لە ئەوی مێشت کۆک جەرابت باسکە فڕێدەدرێتن. بەڵێ، کە بینەرانی ئازیزیشمان ئاگادارن پرۆگرامێکی تایبەتە، لە بەرنامێکی تایبەتە باسمان لە ڕژێنی گەشە کرد کە چەندە گرینگە و چ کاردانەوەیەکی هەبێت لەسەر تەندروستی مناڵەکە. و بێگومان کۆمەڵە زانیاری زۆر زۆر بەسوودمان لەسەر ئەم بابەتەیان باس کردووە. هۆرمۆنی گەشە کە زۆر گرنگە بۆ گەشەی مناڵ، هەندێک هۆرمۆنی تر کە
ڕژێنی سەرگورچی لە پێدڵێن ئەدرینالگلاند تەنزیم دەکاتن کە زۆر مجموعە هۆرمۆنێکی زۆر گرنگ فڕێدەداتن هۆرمۆنی تری هەیە مەسەلەن لە دوو بەشی دواوە میز کە میزنەکە تەنزیمی میزکردنت بۆ دەکا هۆرمۆنەکان تەنزیمی مەگەر کچ بێتن تەنزیمی لە دایک بوون و گرژبوونی منداڵدان و دووگیان بوون و سووری مانگانە هەموو تەنزیم دەکاتن کەواتە ئەو هۆرمۆنە زۆر زۆر گرنگە بۆ ڕێخستنی هۆرمۆنەکانی لەشی ئەو مرۆڤە کە گرفتی کەواتە ڕۆڵی سەرەکی ئەم ڕژێنەیان ئەوەیە کە تەنزیمی ئەو پێیان دەڵێ چی بکەوتیمەکە ئەو پێیان دەڵێ بە هۆرمۆنەکانی جیان دەڵێ ئیش بکەیان ئیژمەکە ئەو پێیان دەڵێ زۆر ئیش بکەیان کەم گرنگترین هۆرمۆنە کە ئەو کەم بوو هۆرمۆنەکانی تری شەلەل دەبن ئیش ناکەن باش کەواتە گرنگترین شت ئەوە لەسەرەوە کە من ئەو هۆرمۆنم باش ئیشی نەکرد کە ئەو هۆرمۆنم لە کار کەوت بە هەر سەبەبێک بێتن باشە هەموو هۆرمۆنەکانی جیان ئیش ناکە بەڵام ئەگەر هۆرمۆنێک لە جان بەڵام بەس ئەگەر غدەی دەرەقیم لە کار بکە یان زەبرێکی پێ بکە یان مشکلێکی بێتن بەس ئەو ئیش ناکە بەڵام ئەگەر ئەم پتویتەری گلاندم کە ئەو هۆرمۆنە گەورەیە ماستەر گلاندی پێ دەڵێن و لە کار کەوت هەموو جانم کورتە باڵا دەبم هۆرمۆنی دەرەقیم ئیش ناکە هۆرمۆنی سەرگولیشتەیەم ئیش ناکە بێنی مەسەلەن گەورە بوون باڵەخ بوون و ئەو شتانە ڕوونادەن تەنزیمی میزکردنم زۆر شت هەیە بکاتن کەواتە ئەرکێکی زۆر زۆر گەورەی هەیە باشە ئەو ئەرکە بۆیە ئێمە زۆر زۆر دایک و باوکان لەوانەیە منداڵ یان لەش زۆر کەس نایزانی بۆ نایزانێت چون کە شتێکە تۆزێک معقەدە تۆزێک ئاڵۆزەکە زۆر زانستیە بۆیە کاری زۆر زۆر گرنگە کە گرفتی بۆ دروست بوو گرفتەکە هەر چی سەبەبێک بێتن هەندێک جار ئەو گرفتە بۆ ماوەیە منداڵەکە لە دایک دەبێتن ئەو گلاندەی نییە یان لە دایک دەبێتن ئەو گلاندە هەیە بەس کار ناکاتن ئەو گلاندە هۆرمۆنەکانی باش فڕێ ناداتن کەم نەبوو یان کاری باش نەبوو یان بەهۆی هەوکردنی مێشک یان هەوکردنی دەماغ یان هەوکردنی پەردەی دەماغ یان زەبرێک بە مێشک کەوتووەن تووشی نەخوێنبەر بووم بووە وا دەکاتن زەبری پێ بکەوە کار نەکاتن جیا لە زبر بەرکەوتن چ شتێکی تر هۆکارە بۆی کەم هۆرمۆن لە کاتی خۆیانە چالاک نەبێت بەڵێ خۆی زۆر جار منداڵ هەیە لە زکماکە ئەو هۆرمۆنە ئیش ناکە پێدڵێن پان هیچ هایپۆپیتیوتاریزم یعنی هەموو هۆرمۆنەکانی ئیش ناکە خۆی هەیە بەس چالاک نییە خوار و خێز دوورانی مەزبوط دروست نەبووە یان چالاک نییە هەندێک جار خۆی دروست نەبووە هەندێک جار منداڵەکە عیبی نییە تووشی زەبرێک دەبێتن تووشی حادثێکی سەیر دەبێتن خوانە خواستە زەبرێک بەرمێشی دەکەوێتن تووشی خوێنبەربوونێک دەبێت لە مێشک تووشی هەوکردنێک دەبێت لەو منتیقەیە تێکی دەداتن ئەو تێکدانەیە هەندێک جار کاتیە هەندێک جار هەتا هەتاییە کەواتە ئەو منداڵانەی کە یان ئەو مرۆڤانەی یان ئەو گەورە هەرچێ بێتن کە ئەو کارەی ئەو پتویتەرێکی ئەو ئیشەی نەکرد کە ئەو کارەی نەکرد ئەو منداڵە یان ئەو مرۆڤە هەموو هۆرمۆنەکانی جانی دەوەستێ هەموو هۆرمۆنەکانی جانی خوار دەبن باش ئیش ناکەن ئیتر هەر کەسە لە کاتی خۆی دەردراوی پێویست ناداتە دەرەوە بێگومان کۆمەڵی گرفتیش بەم بۆ کەسە دروست دەکات جیالەوەی کە ئەتوانە بە هۆکاری زبر بەرکەوتنێک بێت چ شتێکی تر هۆکارە بۆ نمونە بۆ ماوەیە ستایلی خۆراکە چ شتێکی تر دەوری هەیە هەم لە سکی دایکی ئەم گرفتە ڕووبدا هەم پاش لە دایکبوونەکەی ئەوانەی کە هەمووین کە هۆرمۆنەکەی کە گلاندەکەی نییە کە ڕژێنەکەی نییە یان ئەو منداڵانەی کە کار ناکەن زۆربەیان بۆ ماوەیە مەسەلەن منداڵێکە مشکلێکی هەیە مێشکی باش گەشەی نەکردووە مێشکی باش گەورە نەبووە مێشکی باش دروست نەبوو لە سچی دایکی چۆن بەشەکانی تری مێشکی دروست نەبوو یەک لەوەش ئەو گلاندە بە تەواوی دروست نەبووە باش هەندێک جار هەندێک سیندروم هەیە سیندروم واتە کۆمەڵێک نەخۆشی بێکەوە لەو منداڵە ڕوودەدا پێوست بێکەوە وا دەکاتن یەکێک لەو شتانە منداڵەکە ئەو غدەی ئیش ناکاتن یان ئەو غدەی چالاک نییە هەندێک جار وەکو باسم کرد بە هۆکاری ئینفێکشن یعنی واتە هەوکردن یان خوێنبەربوون لەو شوێنە وا دەکاتن ئیش نەکە کە ئیشی نەکرد تۆ نابینی ئەو ئیش ناکە مزعفاتەکانی دەبین دەبین ئەو گرفتانە چییە کە لەم کاتیە یاخود باوڵم ئەو ماکانە چییە کە ڕوبەڕووی کەسەکە یەکاتەوە و دکتۆر زیاتر لە تەمەنی مناڵیە ئەم گرفتە ڕوادا واتە بۆ مناڵان ڕوادات و هەتا هەتا لەگەڵی ئەمێنێتەوە یا ئەگەری وێ هەیە مناڵەکە لە کاتی کە تەمەنی کەمە تەمەنی لە خوارەوەی دە ساڵە بەباشی ئیش بکە پاشان تووشی گرفت بێت ئەگەری هەیە ئەوانی بۆ ماوەین بەعام لە بدایەتەوە نیانە زۆر زار مناڵ دێتن مەسەلەن هات خوێندراوە بەشی منداڵە ناکامەکان شەکری دێتە خوارێ باشە یان کۆندامی زاوزەی بچووکە یان کۆندامی زاوزەی دیار نییە یان بەس لەم بابەتە ژیانەکەی یان زیاد نابێ تەماشا دەکەی هۆرمۆنی گەشەی کەمە غدەی دەرەقی کەمە
کورتیزون و ئەوشتانە کە مەخیوەکانی جسمی ئالۆز یعنی واز ئەوە نیە ڕێک نییە یعنی فشاری خوێنی کەمە ئەوانە هەموو ئەمە شک دەکەین کە ئەو منداڵە مشکلەیەکی هەبێت لەسەرەوە لە مێشکی باشە کە ئەو هۆرمۆنانی بۆ دێنێ ئەوی پێوەستە بە پیتوتێری گران تەماشادەکەی هەموویان چالاک نین هەموویان کەمن هەموویان کەم فڕێدەن کەواتە ئەو منداڵە گرفتێکی بۆ دروست بوو لەبەر ئەوەی ئەو هۆرمۆن ئەو ڕژێنەی باش ئیش ناکە ئەوانی چالاک نین ئەوانەی تۆ باست کرد گەورەترن ئەوانەی گەورەترن لەوانەیە بە بۆ ماوەی نەبێ ئەوانەی گەورەترن لەوانەیە بە زەبرێک بێتن لەوانەیە بە هەوکردنێک بێتن منداڵەکەم دکتۆر داخل بوو تووشی هەوکردنی پەردەی دیواری مێشک بوو دوایە ئەو مزعفاتی پێ پێیا بوو منداڵەکەم تووشی حادثەیەک بوو تووشی خوێن بەربوون لە مێشک بوو خوێندرا لە خستخانەوە دوای ئەوە ئاواکەوتنێکە بۆ نمونە لە مەکتەبە لە بەرزاییەکە لە سەر قادرمێ یاخود گرفتێکی ترکە بۆ منداڵەکە ڕوودا کاردانەوەی ئەبە لەسەر تێکچوونی هۆرموناتەکەی ئەم گرفتانە چییە کە ڕوبەڕووی منداڵەکەی ئەکاتەوە لەم کاتیانە خۆی ئەگەر باسی بکەین ئەو یەکەم ئەرچی تیە ئەرچی ئەو فڕێدانی ئەو هۆرمۆنانەیە کە ڕژێنی ئەو هۆرمۆنانم کە نەبوو گرفت لە کەمی ئەو هۆرمۆنانەوە دروست دەبێت ئەو هۆرمۆنانە چین یەکەم شت وەکو باسم کرد هۆرمۆنی گەشە هۆرمۆنی گەشە ئەوانەی کە عادەتەن ئەو هۆرمۆن ئەو پیتوتێری گلاندیان ئەو ڕژێنیان باش ئیش ناکە هۆرمۆنی گەشەیان نییە کە منداڵەکە هۆرمۆنی گەشەی نەبوو منداڵێکی پووت و لاواز و کورت هۆرمۆنی گەشە گەورەت دەکاتن هەم لە باڵا هەم لە چێش منداڵێکی بڵێ ناوەکەی لەسەر خۆیەتی گەشە کە هۆرمۆنی گەشەم نەبوو کەواتە ئەمن منداڵێکی پووت و لاواز و سست هۆرمۆنی گەشەش لە بە شێوەی زانستی پێ دەڵێن کاونتەر ڕێگولێتەری سیستەم لە چاڵتێک مەسەلەن ئێستا بە ڕۆژین برسیتە باشە یەکێک لەو شتانە کەوا دەکا تەنزیمی ڕێژەی شەکر بکە لە گیانمان هۆرمۆنی گەشەیە کەواتە لە وەختی سترێس فڕێ دەدرێتن لە وەختی سترێس هۆرمۆنی گەشەم تۆزێک وا دەکاتن هەتا کەواتە ئەو منداڵە مووعڕزم بۆ هاتنە خوارەوە ڕێژێ شەکرە بێزگەلەوەی منداڵێکی پووت و زعیف و ئەوەیە منداڵەکە دایک و باوکان دەڵن دکتۆر منداڵەکەم هەست دەکەم وردە منداڵەکەم هەست دەکەم زیاد ناکە منداڵەکەم هەست دەکەم لەچاو منداڵەکانی کەم باڵای کورتە ئەو هۆرمۆنی گەشە دێنەوە سەر دووەم غودەی دەرەقی ئەو منداڵانی کە غودەی دەرەقییان چالاک نین یان پێیوەستە بە غودەکە خۆی ئیش دروست نەبووە یان لە سێنت سەرەوە لە مێشکەوە پچوتری گلاندی باش نییە کە ئەمن ئازی نەدایە کە پەڵسی نەدایە کە پێینەوەت خودی هۆرمۆنی گەشە تۆ باش ئیش بکە کەواتە هۆرمۆنی ڕژین دەرەقەکەشی باش ئیش ناکە منداڵێکی کەم ئایکیو واتە کەم زیرەکی کورت باشە تەپۆ قەبز قسەکردنی باش نییە مێشکی باش نییە زیرەک نییە هەندێک ئەو مزعفاتێک لە مەکتەب دوواکەوێ لە چاو منداڵەکانی تر لە ڕووی باڵاوە جیاوازی هەیە لەگەڵ منداڵەکانی هاوتەمەنی خۆی ئەوە هەموو نیشانەکانیەتی ئەوانی هۆرمۆنەکانی تر وەکو هەندێک هۆرمۆن هەیە پێیوەستن بە ڕوودانی دروستبوونی مەسەلەن پێدەن سەکندەری سێکچوەڵ کاراکتەرێکسێک یانی منداڵەکە گەورە دەبێتن باڵەق دەبێتن باڵەق دەبێتن چ بۆ کچ بۆ کوڕ بە گەورەبوونی سنگ و هاتنی مەسەلەن دروستبوونی بێنوێژ و لە کوڕ گەورەبوونی کۆندامی زاوزێ و ئەوانێ ئەوانە هەموو سیر دەکە دایکە دەڵێ منداڵەکەم باڵەق نەبووە منداڵەکەم گەورە نابێ باشە و ئەوانی تر ئەوانی ڕژێنانی کە ئەوەیە وەکو پێدڵن ئەسیتیش هۆرمۆنێک هەیە ڕژێنێک هەیە تەنزیمی ڕژێنی سەر گورچیلەت بۆ دەکەن ڕژێنی سەر گورچیلە ڕژێنێکی زۆر گرنگە مەزمە ئەو هۆرمۆنێک فڕێت داتن ئەو هۆرمۆنانە خوێکانی جسم چالاک دەکە داش دەڵێ زۆر دەڕشێتەوە منداڵەکەم میز زۆر دەکا میزڕناگرێ ئاویشی نادەمێت تینوێتی هەرمی زۆر دەکا باشە سەیری دەکەی ڕێژی خوێکانی جسمی زۆر ناڕێکە ڕەنگی میزیشی ئەگۆڕە لەم کاتیان ڕەنگی میز ئەوان نەخۆی ئەوە کە پێدڵن ئەنتی دایورتی کۆرمۆن لە بەشی دواوەی ئەو پچوتەری گلاندە فڕێ دەدرێتن ئەو ڕژێنە ئەو هۆرمۆنە زۆر گرنگە بۆچی گرنگە مەسەلەن تۆ لە بەیانیەوە بە ڕۆژی ئاو ناخۆیتەوە تاشۆ باشە خۆی لە جانی ئێمە هەموو شتێک بەڵانسە ئەو بەڵانسە وا دروستکراوە جانی ئێمە کە بەرگەی زۆر شت بگرێ مەسەن کابرایەک لە بەیانیەوە هەتا نێوارێ ئاو ناخواتەوە بە ڕۆژووە جانی وا دەکاتن کە میز کەم بکە بۆ هەتا کەمترین شلە لە جانی دەربچێ ئەوش هۆرمۆناتەکەگران فڕێ دەدرێتن پێ دڵێن ئەنتی دایورتی کۆرمۆن ئەنتی دایورتی کۆرمۆن ئیشی سیە وا دەکاتن تۆ میز نەکەی بەڵام ئەگەر ئەو هۆرمۆنم ئەو ڕژێنم چالاک نەبوو ئەو ڕژێنم ئیشی نەکە پچوتێری گران ئەو هۆرمۆنم نییە کە ئەو هۆرمۆنی نیە ئەو منداڵانی تینوشن هەر میز زۆر دەکەن منداڵەکە دکتۆر وەڵاهی منداڵەکەم ئەوەندە ئاو ناخواتەوە ئەوەندە میز دەکا
و تا به چه شیوهیک چند جل روژا دوباره ابت و میز کردنی منالکه لچی کاتی که الان نعسایی نعسایی منالکه سری دکه زیاد لحد میز دکه خوی اگر میز کردن زوریان کم ابی خیاز بکری ولی اون دا چند با هر چیلویک چند کل ساعتیک او باید بس دایکه که دل منالکم یعنی گوره دائم تنویتی زور میز دکه اما کشک مانک برد او هورمونی تعلق نیا اما فشتک پیدان واتر دیپریپیشن تیست اوی لیه کم دکی توا اوی لیه دبری باشه تماشا دکی لزیاتی میز کم بکا میزی هر زورا بیز گلو رژی سودیوم لجانی زور زورا او انواده کات نمشک بکن که او انتی دایروتی کارمون لمیش چی باشی جناک باشه او ایک اگل نیشانه کانیتی او نیشانه کانیتی رشانوی منالکانه رشانوی منالکانه لبر زوربونی سودیوم و لبر اوی ماده کورتیزون و مجموعه اکشتک هیل جانی باش نیا او چه نشانه که تا دیکا که هستی پیه کالم کاتی انا جیال میز کردن و جیال رشانه هورمون کاتی که رژینی پی توی تیری با پی پیویز ایش ناکات اوانی با تو وکو باسم که بجوری هورمونه کن او دکات اوانی او اتمن هورمونی گشو هورمونی سر رژینی سر کرچیلا سر کرچیلا ثایوی دو هورمونی گشو لگل پشک پیدان پرولاکتین پرولاکتین هر لیوه فرده دریتن کاری زور گرنگا با دروزبونی شیر لدائکانی شیر در راستا او مندالانی که شیر یان پیدا دریتن شیری دای چی دخوا دائکا که او رژینی تالاکا رژینی پرولاکتین باش ایج دکا پرولاکتین وا دکاتن شیری دایک باش بکات یعنی او خرمانی شبه هورمونی شیر نسرا هورمونی شیر نسرا او خمو کارا گرنگی او پتویتریا وای کردو پتویتری گلان زور گرنگ بید اوانه همو باس مان کرد کمی همانه عکس زوری باشه پتوتری گلان شرنی کم بشه که هندگ جا هندگ جا زور لپیوی سی شکار هندگ جا گریه چی ده زیاد لحد ایش دکه او زاره تمشه ده که دکه لذاتی او بیدال بالای زور برزم داله کم دستی زور گوره یه سری زور لجوز که تناغه گوره بوا او عکس هورمونی گشه زوره او من دالانه هندگ چان هی مثلا زو بالغ دبن بالغ بونی مثلا عمری 4 سال و 5 سال بالغ دبیتن دای چی دلی هز دکم بینویش دبیتن یعنی نیشانکانی گوره بونی لیه بدیار بوا یعنی هورمونی زور چالاک بیتن یعنی هم دیگه مندال های قده درقی لجاتی و باس ما که کم ایش که زور ایش دکاتن یعنی هورمونی سرگستی لزور ایش دکاتن کورتیزولی زوره دای چی دلی دموچایی خرو و کمانگا با کردی دلی دموچایی خرو موی زور بو و هز دکم شکری برزو اسقانی او عکس کنه فکمان دکتر اما که باسی رژینی سرگورچی لکن اصابه به تواتی باسی شیب کن شیب کنو که ارکی سرکی ام رژینش چیا بانمون دوری هی وکو باسد که لسه زو بالخ بون یا خود اوی که تمانی بالخ بونیش هندگ جار دوا کهوی لکچانه لکرانا یا خود هندگ گرفتی تر رو ادا بانمون منالگ لدائی که بر رگزاکی هر دیار نیا که بکمان بو خیزانه کن زور زد ابتا جگی نگرانی بله وی که باس لوب کم اگر رژینی جرمش چون که به تواتی باس من رژینی جرمش کر اگر رژینی جرمش به پی پی چالک نبت و در دراوی پیویز در ندات و کاریگری به لسر هورمونات کن چی گرفتی چی نخوشی جیالا گرفتی هورمونات چی گرفتو نخوشی و منالا که درست کن جیالا وی که نشانه کن شی به زور میس کردن برشانه و بو حالتانی که منالا که گشنه که به پی پیویز خوی پیشانه داد به چی شیوه یک چی نخوشی و منالا که درست کن خوی اما هر چی وقتی هست من کرد که اون مندالا رژی و هورمونی جرمیش چی باش ایجناکا زنی من تلاغ نیا تو یکسان به نشانه کانی دبینی نشانه کانی یکسان لسر جسته مندال که دیاره اگر لبو ماوی به لیکم دو سر روشی بدایتی دیاره کاریگری به لسر خوارنی منالکه منالکه به پی پیویز نتوانه شیر بخواد یا لسر توانه مجینی منالکه اما که اوانه هموت من زنده تلاچی مندالکه تلاک دکا که زنده تلاچی خراب بو مندالکی خواه و خلیس کو شلو خواه او شلو خواه طاقتی شیر مجینی نیه بیز گله وانه زور شجیتر اوانی باس مان کرد بس له هموی گرنگتر من داله کما وکو باس کرد گشی باج نیا ورده شیر باج ناخوا کوات امو بس شک بکینه سر رژینکان رژینکان زور سبب هی او هاب کاتن بس رژینکان یک لوشتانی آتن پزیشک دزانی دایک واقع زحمت بزانی رژی جیر میشکی اوانه بس هر وقت یک زانی من داله کی گرفتی چی هی هر وقت یک زانی من داله کی باج گور نابیو یعنی هز دکی که اندامی زاوزه گوره نیو یا خواردنی باش نه یا خود به پی وکو بسید که اونه خواردنه و اونده شیر و اونده اویج نخواه بلا میز کردنی زیادتره یا خود منالکا لسر رنگی منالکش کردنه و ابه و اونه رنگی که زرد و ماتی هبه منالکا لم کردنه اوانه عادتا اوانه بله چون زنده تلاچی جان هموشتی که یعنی استا ایمان رژی خون من باشه لیدانی دل من نرمال ها ناس دان من آنه همو زنده تلاشیت نظامه که لجن من که اون نظامم خواروخیز بو زنده تلاشی واسه سورانه و خوانه ولی سر رنگی پیست همون بدوایه که باشه مثلا اون دالانی که هورمونی سرویان خراب و هورمونی غده انکم و مناله چی زردوی چی دریش خیانی ده بیتن اون دالانی که دالا عمری مانگه کنی و دو مانگ هر زردوی هیه باشه تمشه ده که
فاروکس ئەوەی ئێری چالاک نیە ئێری چالاک نیە وەکو باسم کرد کە ئەو ڕژێنە لەوانی عیلاقی بە مێشکەوە بێت ژێ مێشکەوە هەبێ ئێستان بابەتیان زۆر زۆر گرینگە کە باس لەوە ئەکەین چۆنێتی دەستنیشانکردنەکەی چۆنە بەپێی نیشانەکان کە دایکوباوکەکان لە مناڵەکانیاندا ئەیبینن سەردانی پزیشکەکەن چۆن دەستنیشانەکرێت و بێگومان لە هەموو گرنگتر کە هەمومانە ببزانین چارەسەرەکانی بێت شێوەیەکە ئێمە لە خوامانەکە مناڵەکەمان تووشی دەرمان و حەب و دەرزینە بێت بەڵام ئێستا باس ئەکەین بزانین چارەسەرەکانی بێت شێوەیەکە بە لەوەی کە باس لەم بابەتەیان بکەین پێم باشە کە لەگەڵ بینەرانمان ناوبڕێک وەربگرین ئینجا درێژە بدەین بە پرۆگرامەکەمان ئازیزان پرۆگرامی دایکان لەگەڵ ئێڤ بی بی پاش ناوبڕێک بەردەوام بێت فەرمووی لەگەڵ ئێڤی بێبی پرۆگرامی دایکانە بەردەوام دەبێت لەگەڵ ئێڤی بێبی پرۆگرامی دایکانە بەردەوامە بینەرانی ئازیز پاشناو ڕێگەڕانی وڵاتان و درێژە دێن بە پرۆگرامە تایبەت و بەسوودەکەی ئەمڕۆمان بەڵام بە لەوەی کە لەگەڵ دکتەر دەوەن باس لە بابەتی ڕژێنەکان و چارەسەرەکانی بکەم پێم باشە لێرە بە بیردایکانی ئازیز بێنمەوە کە زۆر زۆر گرینگە کە بۆ مناڵەکانتان سابوونی ئێڤی بێبی بەکاربێنن سابوونێک کە تایبەت بە پێستی مناڵان ئامادەکراوە پڕکراوە بە ڤیتامینی ئی کە ڕێگریەکە لە وشکبوونەوەی پێستی مناڵەکان چونکە هەمووتان ئەزان پێستی مناڵان زۆر زۆر هەستیارە بۆ زۆر زۆر گرینگە بە هەستیاریش مامەڵەی لەگەڵا بکرێت سابوونێکی باش بەرهەمێکی باش بۆ مناڵەکانتان هەڵبژێرم بێگومان ئاسودەبوونی مناڵەکانتان ئەبێتە هۆکارێک بۆ ئاسودەبوونی زیاتری خۆتان زۆر باشە دکتەر باسمان لە ڕژێنی ژێر مێشک بەتەواوەتی باسمان لە هەندێک ڕژێنەکانی تریش کرد کە لە ژێر ئەم ڕژێنەیان ئەکتیڤیتییان تێک ئەچێت و چالاکیان ئەتوانێت تووشی گرفتێک بێتەوە بەڵام ئەوەی کە زۆر زۆر گرینگە باسمان لە نیشانە هۆکارەکانی کرد باسمان لە گرفتەکانی کرد ئەوەی کە زۆر زۆر گرینگە هەمومان بیزانین چارەسەرەکانی بەت شێوەیەکە کە ڕژێنی ژێر مێشک بە پێی پێویست کار نەکات کەمتر کار بکات یاخود زۆرتر کار بکات باسمان لە گرفتەکانی کرد چۆن چارەسەرەکرێ بە پێی کە زۆر دەردراوی داوەتە دەرە یاکەم خۆی ئەمە هەرچی وەختێک شتێک لە جانمان نەبوو ئەوێ بیدەینەوە لە جان مەسەلەن ڕاستە شەکرەت کەمە ئینسولین لە جان نیە بە ئینسولین وەرگری ئەویش عینە شت ئەگەر هۆرمۆنی پتویتەریم ئەگەر ئەو ماستەر گلاندەم باش ئیشی نەکرد ئیشەکانی چیە ئەو هۆرمۆنانە فڕێدا ئێمە ئەبێت تاویزی ئەو هۆرمۆنانە بکە بۆ جانی هەمووی کەواتە ئەو هۆرمۆنانی کە لە جیانی کەمە هەمووی پێدەدەمەوە هۆرمۆنی گەشەی پێدەدەمەوە حەبی تایرۆکسینی دەدەمێ بۆ قوودەکەی هەندێک حەبی دەدەمێت کە کۆرتیزۆنە لە جیانی چونکە کۆرتیزۆن لە جیانی کەمە بۆ ئەوی تەنزیمی خوێنەکانم بکە کە گەورە بوو لەوانەی دەرزی باڵخ بوون و شتیوای بوێتن لەوانەی هۆرمۆنی نێری پیاوان و هۆرمۆنی ژنانی بوێتن کەواتە پێدانی هۆرمۆنەکان چارەسەرە بۆ کەم دەردانی هۆرمۆنەکە واتە یەک چارەسەرمان نیە بۆ نمونە بڵم بە یەک دەرزی بە یەک حەبە یەک دەرمانی تایبەت بۆ ژێر مێشک کاردانەوەی هەبێت لەسەر باڵانسبوونی هەموو هۆرمۆناتەکان ئەگەر ڕژێنی دەرەقی بە پێی پێویست کار نەکات پێویست بە حەبەکات ئەگەر هۆرمۆنی گەشە بە باشی ئیش نەکات پێویست بە دەرزی و دەرمانی تایبەتەکە بەم شێوەیە ئەوە کاریگەری لەسەر هەمووی هەیە واتە هەمووی کرداری هەمویان تەنزیم دەکاتن کەواتە ئەمن هەر چ هۆرمۆنێک لە جیانی منداڵەکە کەم بوو دەبێ بیدەمەوە بۆ چونکە ئەو لای باشیش ناکە هۆرمۆنی گەشەی واز لێ بێن و کورتە دەردەچیت غودێ واز لێ بێن و کورتە و قەڵە و کەم عەقڵ دەردەچیتن خوێیەکانی جسمی چاک نەکەمەوە مناڵێکی دائیمەن پسیس و دەڕشێتەوە و زیاد ناکە و ڕێژەی سۆدیۆم ئەو شتانە زۆر دەبی لە جیانی هەمووی تێک دەچیتن کەواتە ئەو منداڵانەی کە ئاهان دەبێ ئەمن تاویزی بکەمەوە بە ئەو هۆرمۆنەی کە نیەتی ئەوانەی زۆر ئیش دەکەن عەکسەکەی ئەوانەی زۆر ئیش دەکەن یەکەم دەبێت سەبەبی بزانی زۆر ئیشکردنەکەی چییە سەبەبی زۆر ئیشکردنەکەی هەندێک جار گرێیەکە پێ دەڵێن پتویتەری ئەدینۆمە شتێک گرێیەک هەیە شێرپەنجەی دوونەوە شێرپەنجەی کارسینۆجینمان هەیە بیناینمان هەیە بینان یعنی پیز نییە بە کوردی بە وای پێ دەڵێن خاوێنە ئافرین گرێیەکی خاوێنە زۆر بیان ئەو گریانەی لوێن زۆر بیان خاوێن ڕاست باشە ئەگەر زانیمان زیاد ئیش دەکا تیشکمان بۆ منداڵێکی کە بریمان گرێی تێدایە ئەو مێشکە ئەبێ ئەو گرێیە دەربێنین هەندێک جار غودەکە هەمووی دەردێنین هەتا لە گرێکەکەی پاک بێتەوە دیسان لە زۆر ئیشکردنەوە دەبێتە کەم ئیشکردن بەس ئەگەر زۆر ئیشی کرد و گرێکە نەگەیتێ و چاک نەبێ و شتیوە ئەبێ عەکسی کەوێتەوە دەبێ هەندێک دەرمانی بدێنێ کە شتەکانی کب بکە
یعنی هەندێک دژی هۆرمۆنەکەی دەدەینێ بۆیە ئەو منداڵانەی کە ئاوان بەڕاستی تۆزێک ناخۆشە بێگومان لەبێ بەردەوام لەژێر چاودێری پزیشک بن لە کاتی پێویستا ستۆپی بکەن دیسان زۆری بکەنەوە یعنی ڕێژەکەی بەردەوام ئێمە لە جانی ئێمە غودەی دەرەقی چۆن ئیش دەکا زیاد دەبێ کەم دەبێ هۆرمۆنی گەشە بەشەو زۆرە بەڕۆژ کەمە چۆن ئاوەکە خەوی قوڵ و تاریک زۆرە کە مناڵەکە مرتاحە کە مناڵەکە خواردنی باشە چالە پێگومان دکتۆر لەسەر ئەم بابەتەی خەوە لێرە زۆر زۆر بە گرنگی ئەزانم پرسیاری بینەرێکی ئازیزیشمان کە لە پێجی دایکانە لەگەڵ ئێفی بێبی بۆ ئێمەی ناردووە نیگارخان بە زەحمەت دەتوانی بپرسی ئەگەر مناڵێک کێشەی هۆرمۆناتی هەبێت ئایا کار دەکاتە سەر خەوی مناڵەکە یاخود نا بەڵێ خۆی ئەم چۆن هۆرمۆنات وەکو باسمان کە هۆرمۆنات پرسیارێکی تۆزێک ئامە هۆرمۆن هەموو شتێک دەگرێتەوە بەس بەڵێ مناڵەکەم ئەگەر خەوی زۆرە یان خەوی کەمە زۆر شت هێوا دەکات نە خەوی کەم بێ و خەوی زۆر بێ زۆربەیان فسیۆلۆژی زۆربەیان هیچ نین خانەوادەکەی هەموو درەنگ دەخەون دەنگە دەنگ هەیە لە ماڵیان ڕووناکە چۆن مناڵەکە سیستەمی ژیانی وا بووە کە درەنگ بخەوێتن یان کەم بخەوێتن بەس هەندێک منداڵ هەیە نەخێر ئەیشون بزانین نائاساییە نائاساییە هەندێک منداڵ هەیە لە دەرەوە لەوانی دایک و باوکان زۆر درشت پێ نەکەن مەسەن ئاسنی کەمە خوێنی کەمە یان کێشەی هۆرمۆنی هەیە وەکو ئەوە باسی کرد ئەو منداڵانی هۆرمۆنی دەرەقیان ئێرە تایرۆیدیان زۆر ئیش دەکا کەم خەون بەعام ئەوانەی کەم ئیش دەکا زۆر ئیشەکە کەم خەون کەم ئیش دەکا هەر ئاینەن کێشیشیان کە زۆر ئیشەکە کێشیاندا ئابزە کەم خەویشە بێ ئافەرین حروکن ئەکتڤن دائیمەن کە زۆر ئیش دەکا دائیمەن دانیشتنی نیە حروکە لەولا بۆ ئەولا باش عارەق زۆر دەکاتەوە لێدانی دەنین هەموو شتێکی زۆرە باشە بەس ئەوانەی کە کەم ئیش دەکا قەپە تاقەتی نیە بجووڵێ خەپەیە دەنجی گڕا خەوی زۆرە دائیمەن حەزی لێ بخەوێتن تا پێش ماجوانە ئێمە ئەوە مناڵەکەمە ماشەڵە زۆر زۆر خڕخۆڵ و خەپەیە و قەڵە و ڕاستە بۆیە کێشەی هۆرمۆن بەڵێت تەسیر دەکات سەرخەوی سەرخەوی مناڵەکە بۆیە ئەمە لە چارەسەرکردنی ئەو منداڵانی کە هۆرمۆنیان کەمە سۆزێک ناخۆشە دەبێت علاجێکی تەبیعی زۆر داو دەرمانێکی زۆر بە دەرزیشەوە واتە دەرمانێکی تایبەت نییە کە بڵم تەنها بۆ ڕژێنی بخۆ هەموو شتێکی باش بێ نەخێر ئەگەر مەبەستەوەیە بەڵێ باشە بۆیە منداڵەکە دەبێ هەمووی چاکەی هۆرمۆنی گەشەی بدەیتێ حەبی غودەی بدەیتێ دەرزی ئەوەی بدەیتێ بۆ مەسەلەن پێڵەن سێکس هۆرمۆن دەرزی ئەوەی بدەیتێ ڕێژەی خوێیەکانی جسمی زیادکەی هەندێک جار ئەنتی دایرێتیک هۆرمۆن ئەو هۆرمۆنی کە وتمان میزمان بۆ چارەسەر دەکا هەیە بەجێری سپری یان بە شێوەی سپری یان بە حەب هەیە دەخواتن ئەوانە هەمووش تۆش ئەبێ لە دەرەوە بەڵانسی بکەیت باشە ئەو بەڵانسە چۆنە بە بشکنین بە دایک و باوکە دەڵێن بێزەحمەت مانگی جارێک دوو مانگ جارێک چەند ئەو دەرمانەکان ڕامەگرە و پشکنە بکە و بزانین زیادی دەکەین کەمی دەکەین پشکنینەکان چی لە خۆگرێتەوە دکتۆرۆ نیشانەکانمان کە باس کرد خزانەکان ئەو نیشانانەیان بینی سەردانی پزیشکیان کرد لەم کاتیانە تیشکە سۆنەرە فەحسی خوێنە چۆن ئەنجام بدرێت هەموو فەحسی خوێن و سۆنەرە و هەموویەتی ئەوانی باز دەکەین لەگەڵ ڕێژەی هۆرمۆنەکان ڕەگە پێدراوە بۆ هەموو تەمەنێکی مناڵە ئەنجام بدرێت بۆ نمونە مناڵی خوار شەش مانگیش لە چی تیشک نا تیشک تۆزێک گرنگ یعنی ناخۆشە بۆ مناڵی بچووک چونکە تیشک زۆربەیان ئەوەی زۆر باش پیشانت دەداتن پێی دەڵێن تیشکی ڕەنینی باشە پێی دەڵێن ڕەن ئێمارایش تۆزێک کاتی دەوێتن مەسەن لەوانەیە 20 دەقە بوێ 25 دەقە نیو سەعات ئەبێ مناڵە نەجوڵێتەوە زۆربەیان ئەبێ بەنج بکرێ بخوێندرێ منداڵەکە بۆیە تۆزێک ناڕەحەتە بۆ ئەو شتە بۆیە ئەمە ئەو شتانە کە ئەو پێویستیە تۆزێک دایک و باوک کرد بەڕاستی ئەو داڵدەم لەو لاو دەچنە ئەو لاو بۆیان ناکرێتن ئێمە زۆربەیان بە نیشانەی هۆرمۆنی فەحسی هۆرمۆنەکان ئەوەی شکمان لێ هەیە بۆی دەنێرین دەمشارەکەین هۆرمۆنەکانی هەموو کەمە هەموو کەمە و لەگەڵیشی بەڵێ ماچی کەم هۆرمۆنەکەشی لەسەر دیارە کە ماچی هۆرمۆنەکە لەسەر دیار بوو هۆرمۆنەکەشم کەم بوو دەکا ئەو منداڵە ئەو هۆرمۆنە لە جیانی نییە چی بکەم ئەبێ هۆرمۆنی بدەیمەوە بەڵێ و عەکسەوە باسم کرد ئەگەر زۆر ئیش بکە ئەو شتێکی ترە بەس زۆربەیان لە منداڵ مەسەن نەخۆشمان هەیە ئێستا هۆرمۆنەکانی هەموو ئیش ناکە فەقیرە تەمەنی پێنج شەش مانگە زۆر یەک ئەلاگە داو دەرماوەر دەگریت فەقیرە لەگەڵیش ئەو هەم پشکنینە دەبێ دایکەکە بێ هەموو مانگانە خوێنی لێوە بگیرێ هەتا بزانین ئەو داو دەرمانی پێ دەدرێ ڕێژەکەی باشە زیادی کەم کەمی کەم بەڕاستی هەندێک منداڵ هەیە فەرق دەکاتن لە منداڵێکەوە بۆ منداڵێکی تر مەسەن منداڵێک غودەی دەرەقی باش ئیش ناکە حەبێکی تایرۆکسین دەخۆ پەنجایی شەر نییە ئەو پەنجایە بۆ هەموو منداڵێک باش بێتن هەندێک منداڵ هەیە غودەکەی یا هەتا هەتەیە بۆ مناڵە بەکار بێت نەخێر بەڵێ بۆیە ئەو منداڵە دەبێت پێویستە تەنزیم بکرێتن تەنزیمەکە چۆن ئێمە خۆمان جیانی خۆمان بەخۆی دەیکە ئاگامان لێنیە ئێمە ئەو شتە لەبێ لە دەرەوە بکەین
باشە دکتۆر، ئێمە هەمیشە ئەڵێن خۆپاراستن باشتر لە چارەسەرە. بۆ نمونە منداڵێک لە دایکەوێ بە هۆکارێکی بۆ ماوەی تووشی ئەم گرفتە بوو. دایکان ئێستا کەبینەری پرۆگرامەکەمانن، دایکان و باوکان بە گشتی خێزانەکان چۆن ئاگاداری خۆیان بکەن، چۆن خۆیان بپارێزن بۆ کە منداڵەکان تووشی ئەم گرفتە نەبێتەوە. بە جددی زۆر زۆر ناخۆشە، وەکو ئاماژەشت پێدا تورەکەیەک ئەلاگەیەک هەبوو دەرمان بۆ منداڵێکی ساوە و بێگومان ئەم دەرمانانە ڕەنگە لەم کاتیانە ببێتە چارەسەرێک بۆ گرفتێک، بەڵام بۆ داهاتوو لەسەر جگەری منداڵەکە کاریگەریە بێ، لەسەر تەندروستی منداڵ ئەکید بە ئەوە خۆم پام پارێزن. خۆمان پارێزی بەڕاستی هەموو شتێک دەگرێتەوە. ئێمە جانی هەموو جار دەڵێمەوە بە زۆر نەخۆشیش لەشی مرۆڤ پاکژە پێکەوە گەونیە، چۆن جار سەفەرێک دەکەی دەڵێ فندقت لەسەرمەوە و تیاری لەسەر هەموو بەیەکەوە یاونیە، جانی بە شەریش پاکژە کەس ئاگاد لە خۆت بوو هەموو جیان باش دەبی، کە ئاگاد لە خۆت نەبوو بەڕاستی هەموو شوێنێک لەوانەیە خراپ. من ئێستا خانمێکم دوو گیانم، ئەمێ مناڵەکەم کە لە دایک و تووشی ئەم گرفتانە نەبێتەوە، ڕەنگە لەگەڵ هاوسەرەکەشم پەیوەندی خزمایەتیم پێکەنابێت، چونکە ئەو نەخۆشی بۆ ماوەییانە زیاتر لە پەیوەندی هاوسەرگیری خزمایەتیشا دروست دەبێت. چۆن خۆم بپارێزم لە ئێستاوە بۆ ئەوەی کە مناڵەکەم تووشی ئەم گرفتە نەبێتەوە؟ چونکە وەکو بە ڕێزت ئاماژەت بەدا هۆرمۆنات دەوری هەیە لەسەر هەموو لەش، لەسەر تەندروستی هەموو ئەو کەسە. خۆی خۆپارێزی لەوە چونکە بۆ ماوەییە زدە زۆر بەی ئەوەی ئیش ناکە بۆ ماوەیە، شتێک نییە ئەمن لە دەرەوە دایکەکە بیکاتن هەتا تووشی ئەو گرفتە نەبێتن. خۆی ونیچوانی خۆی بە کوردی دەڵێ ئەگەر هەی بوو بەڕاستی هەیەتی، یعنی ئەم شتێک بکاتن دایکەکە بڵێ لە دەرەوە بیکەم هەتا تووش نەبووم نەخێر، بەس ئەوانە لە چێ زۆرە ئەو بۆ ماوەیانە لەوانەیە کە دایک و باوک بەعام خزمن ئەمن، یعنی بەڕاستی حەز ناکەم بڵێم دایک و باوک نابێ خزم بن، ئەو شتێک ترە باشە بەس بۆ ماوەی نەخۆشی بۆ ماوەی هەتا لێرە قسەکەت پێ ئەبرم، چونکە زۆر گرنگە بە بیربینەرانی ئازیزمان بێنمەوە. نەخۆشی بۆ ماوەییەکان بە جددی شتێکە یعنی بوونی هەیە. ئێمە لە بەرنامەیەکی تایبەتە باسمان لە کێشەی جینات کرد، باسمان لەو نەخۆشی بۆ ماوەییانە کرد، یاخود باسمان لەم گرفتانە کرد کە بەهۆیەکە دایک و باوکەکە خزمن ئامۆزان بەیەکەوە هاوسەرگیریەکەن و مناڵێکی نەخۆشیان تووشە بێ. هەم بینەری پرۆگرامەکانی پێشومان بن کە لە چەناڵی دووبی کوردماکس دانراوە، و بەر لەوەی کە پلانێک بوو دووگیان بووندام نەخواستن لەو کەسانی کە خزم و کەسن، باشرە سەردانی پسپۆڕێکی شارەزا لە نەخۆشی بۆ ماوەییەکان بکەن، بۆیکە و پشکنینانی پێویستە بۆ تا ئەنجام دەن بۆ ئەوەی کە بە جددی مناڵێک زۆر زۆر بێگوناح لە دایک بێت و کۆمەڵێک گرفتی هەبێت. بێگومان گرفتەکەم بۆ مناڵەکە هەم بۆ خۆتانە لە ڕووی مادی و لە ڕووی مەعنەوییەوە، بۆی کە بە دوور بن لە هەموو ئەم گرفتانە سەردانی پزیشکی تایبەت بکەن و بینەری هەموو ئەڵقەکانی پێشی پرۆگرامی دایکان لەگەڵ ئێڤی بێبی بن. خۆی دایک و باوکی خزم وەکو باست کرد نییە، ئەو نیە بە مڵ نابی دایک و باوک خزم بێ، خواڵێشیان نەکات. بەس هەندێک نەخۆشی بۆ ماوەی لە دایک و باوک خزم زۆرە، هەتا دانەیەک دەبینی کە دایک و باوک خزم نین، بیستی ئەوانە دەبینی کە دایک و باوک خزم، کەواتە ڕێژەی زیاترە. ئەو نەخۆشی بۆ ماوەییە یەک لەوانە ئەوانەیە. باشە، چی بکەم بۆ ئەوەی منداڵەکەم تووشی کەم هۆرمۆنی نەبێتن؟ وەڵا هیچ مەکە، بەس ئاگاد لە خۆت بێ کە هەموو سکەکە واتە خواردنت تەندروست بێتن، ئەو وەرزشانی کە ڕێی پێدراوە بیکە، سەردانی پزیشک بکە، سۆنەر بکە بزانە تەندروستی منداڵەکەت گەشەی منداڵەکەت چۆنە. مەسەن هەندێک نەخۆشی هەیە، مەسەن مشکلی هەیە، گرێیەکی هێشتێک هەیە، بە سۆنەری پێشوەختە لە ناو سیدایکی دەتوانی دەستنیشان بکرێتن. ئەگەر منداڵەکەت گرفتی هەبووە پێشتر، ئەگەر منداڵەکەت نەخۆشیەکی بۆ ماوەیل هەبووە پێشتر، بۆ ئەوەی ئەو مناڵی ئێستا دایک و باوکە خۆیان تێدەگەن ئەو منداڵانی کە نەخۆشیان هەیە لە چ عەزابێکن، دایک و باوکەکە خۆشیان مناڵەکانی خەدانەوە دەکەش. یەکەم هەموو دایمە لە دکتۆرن بێجگەلەوە، مناڵەکە دایمەن ئەو هەموو دەرمان و فەقوە فەقیرە مادیش، دایک و باوکەکە هەموو مانگانە بە چەند هەزار لەم بارودۆخە خراپە، لەو بارودۆخە خراپە ئەو بە چەند هەزار سەرف دەکەن بە پزیشک و بە دەرمان و بە پشکنین و بەو شتانە. ئەگەر مناڵیشکیان ئەوها ئەبێ لە بدایەتی لە پلانی دروستبوونی منداڵی داهاتویان ڕاوێژ بە پزیشک بن، هیچ زەرەر ناکەن. لەگەڵیشی هەندێک پشکنین هەیە کە لە سکی دایکش دەکرێتن، ئەو پشکنینانە وا دەردەخاتن ئەو منداڵە چ گرفتێکی بۆ ماوەیی هەیە، چ گرفتێکی هەیە ئەو منداڵە کە لە دایک دەبێتن گرفتی بۆ دروست بێتن. بۆیە خۆ پارێزیەکە ئەوەیە. ئەما بڵێ منداڵەکەم ئەمن مەسەرەن شتێک خواردنێک دەخۆم بۆ ئەوی منداڵەکەم تووش نەمێ نەخێر، بۆیە منداڵەکە ئەو سکە دەبێت لە بیدایەتەوە کە پلان دادنێ ئەبێ ئاگای لە خۆی بە هەتا ئاخیری، چکە شەر نیە هۆرمۆن کە ئاگات لە خۆت بینە کە لە سەرەتاوە بناغەکەی باشڕۆیی ئیتر بنیایەکی جوانیش دەرەچێت. تکرۆ بێگومان وەکو باسمان کرد ئێستا لە چارەسەرەکانی، باسمان لە خۆپارێزەکانی کرد، باسمان لە شێوەی دەستنیشانکردنی ئەم گرفتە کرد، بابەتێکی زۆر زۆر گرنگە کە بەداخەوە
نزم استا زیاتر امشتا بلاو بو تو اسانتره که یا خود لکونی شهر بونی ها و بلام کمتر دریان اخز یا خود استا رجه برز بو تو اوی که منالکتک لدیک بد رگزی دیار نیا زور جاش خزانکا نگران ابن که بوچی دیار نمنالک من کچه کورا توشی نشترگریه بد ها کارکی کم هرمون لم کاتی انا و چار سرکی بد شه اوی که او مدالانی که لدیک دبن سیکس یان دیار نیا واتا نزانی کورا یان کچه باشه هندێک منداڵ هەیە خۆیان پێی دەگوترێ ئینتەرسێکس بە کوردی پێی دەڵێن نێرەموک واتە چۆن واتە کرۆمۆسۆمی هەندێک جار تەواو نیە کرۆمۆسۆمەکانی تەواو نیە مەسەلەن یان هێلکەدانی هەیە هێلکەدانەکانی باشیش ناکە یان گوونی هەیە گوونی منداڵەکە ئەو هۆرمۆنانەی باشیش ناکاتن وا دەکات منداڵەکە لە ژوورەوە گوونی هەیە لە دەرەوە شتێکی ترە یان هەردووچی هەیە هەندێک منداڵ هەیە هەردووچی هێلکەدان و گوونی هەیە یان هەندێک منداڵ هەیە لە ژوورەوە هیچ یانی بۆ دروست نەبووە ئەوانە عیلاقی هەیە بە کرۆمۆسۆمەکانی هەندێک یانی دایک و باوکە کە لەم کاتیانە نەک مناڵەکە نەخێر کرۆمۆسۆمی منداڵەکە کە لە دایک و باوکە کێوە لە کۆم مەسەڵەن کرۆمۆسۆمی ئێکس ئێکس وای خۆی ئاتەن کوڕ ئێکس وایە باشە ئێکس و وای باشە کچ ئێکس ئێکسە هەندێک جار هەندێک شتێ پێ دەڵێن ئێکس ئێکس وای دوو ئێکسی هەیە وایەکیش هەیە وایەکە کوڕە دوو ئێکسەکەش کچە هەردووچی بەیەکەوەیە بۆیە ئەو منداڵە پێیان دەکوتر ئەو منداڵان ئینتەرسێکس یا هێمۆفرۆدایت یان بە کوردی پێ دەڵێن نێرەموک کەواتە ئەو منداڵە سێکسی دیار نییە ئەو منداڵانە گرفتن بۆ خۆی اینجا بۆ خوانەوە دەکەین چی بکەین بۆ ئەو منداڵانە عادەتەن چی دەکەین ئێمە ڕژێنەکەی چی بوو قەرار دەدەین کە مناڵەکە بگۆڕدرێ بۆ ئەوانە واتە ئەگەر هێلکەدانی هەبوو دەیکەی بە کچ ئەگەر گوونی هەبوو دەیکەی بە چۆن بە نەشتەرگەریە بە نەشتەرگەری جوانکاری بۆ دەکرێتن ئەو کاتە چونکە ئەمە لە گەورە بوون ئیشی بە هێلکەدانەکەیە ئیشی بە گوونەکەیە بۆ ئەوی منداڵەکە هۆرمۆنانی بۆ دروست کردن. بەڵام هەندێک جاریشە خێزانەکە ناوێرن هەر لە سەرەتاوە دەستکاری منداڵەکەیان بکەن تاوەکو منداڵەکە گەورە بێت توشی کۆمەڵی گرفتی تر ئەبێت. ئەوە تۆزێک لە بەڕاستی عادەت و تەقالید ئەو هەیە بەس خۆی لە دنیا ئەلمیەن ئەو هەیە ئەمما منداڵێکمان هەیە خۆی کوڕە بەس ئەندامی نێرینەی نەوعێکە یان کچە ئەندامی نێرینەی ئەوەکەی ئەندامی زاوزەی نەوعێکە کەواتە ئەو منداڵە هەندێک هۆرمۆن هەیە لە جیانی وەکو هۆرمۆنی سەرگورتیلە هەند ئەوەکە لە ڕێژەی لە منداڵان زۆرە هەندێک منداڵ هەیە ئەو هۆرمۆنی سەرگورتیلە پێی دەڵێن کۆنجێنتڵ ئەدرینال هایپەرپلیژیا ئەو کۆنجێنتڵ ئەدرینال هایپەرپلیژیا چ دەکاتن ئەو ڕژێنی سەرگورتیلە گەورە دەبێتن کە ئەستور بوو کە گەورە بوو هۆرمۆن فڕێداتن ئەو هۆرمۆنی ئێمە هەر شتێک لە جیان هەموو جارێ باز دەکەم کە شتێک دەخۆین یان شتێک ئەنزیمێک لە جیانەوە فڕێ دەدەدرێتن هەتا لە شتێکەوە دەبێتە شتێک بە قۆناغ دەڕوا لە بینی ئەر ئەو قۆناغە شتێکەیە کە دەیگۆڕێ هەتا دەگاتە ئاخر شت لەو کۆنجێنتڵ ئەدرینال هایپەرپلیژیا ئەو ئەندرۆجین کە دەبێتە پێی دەڵێن ئەکتیڤ سێکس هۆرمۆن دەگۆڕێ لە شتێکەوە دەگۆڕێ بە شتێک لە ناوەڕاست هۆرمۆنێکی نییە لە ناوەڕاست دەپچڕێ کە پچڕا کەواتە ئەو ئەندرۆجینە کە فڕێیدا ناگاتە ئاخر نابێتە ئاخر هۆکارێک هۆکاری بۆ ماوەیە یعنی ئەو مناڵان کە تووشی ئەم گرفتە بن لە سەتاسەت بۆ ماوەیە هیچ شتێکی تر دەوری نیە هەندێک جار هەیە خۆی منداڵ وەکو باسم کرد لەسەرێ تووشی هەوکردن دەبێ خوێن بەربوون دەبێ و ئیلتیهاب دەکاتن وا دەکاتن بەس ئەو کۆنجێنتڵ ئەدرینال هایپەرپلیژیا ئەوە نەخۆشیەکی بۆ ماوەیە هۆرمۆنێک لە جیانی باشە پێی دەڵێن 21 هایدرۆکسیلەیز هۆرمۆنێکە ئەوەکە ئەنزیمەکە نیە ئەو ئەنزیمە ئیشی چییە هۆرمۆنێک دەگۆڕێ بۆ هۆرمۆنیش تر کە ئەو هۆرمۆنە نەگۆڕا بۆ هۆرمۆنیش تر ئەو منداڵە کچە سری دەکەی ئەندامی زاوزەی تۆزێک لە کوڕ دەچێتن زۆر جار لە دایک دەبێت دایکەکە نازانێت دڵێ مناڵەکەم نازانم کوڕەیان کچە چی دەکەن لێرە دەیشارنەوە بەداخەوە دەیشارنەوە لەبەر عیبە نەخێر زۆر جار منداڵ هەیە وەلەو ئێستا پێشتر زۆرتر ئەوها بۆ ئێستا خەڵکەکە ئەلحەمدوڵیلا ئەم گرفتە ئێستا زیاترە یاخود لە کۆنی شاه هەبوو خەڵکەکە کەمتر بڵاویە خۆی هەر هەبوو ئێستا ڕێژەی بەرەو زیا بەس ئێستا ئەکید تۆزێک زیاترە چونکە ژماری دانیشتوان زۆرە قەرەباڵق بووە چونکە ئەنواع خەڵک هەیە لێرە باشە پێش لەوانە ڕێژەی داشتوان کەمتر بووە خەڵک زۆر ئەو شتەی نەبینیوە بەس ئێستا هەیە کەواتە ئەو منداڵانەی کە دیار نین کوڕنیان کچن لەوانەیە با وەکو باسم کرد ئینتەرسێکس بێ لەوانەیە نێرەموک بێتن لەوانەیە ئەو هۆرمۆنی ئەوەی باسم کرد ئەو ئینزیمێک سەرگورچیلە کە منداڵەکەم ئەوها بوو سری دەکەی سۆنەری ئەو ڕێگەزە پەیوەندی هەیە بە ڕژێنی سەرگورچیلە لەم کاتە ئەندرۆجینی فڕێداتن لە طبیعی پارچە پارچەیە وەکو پیازە کەڤەری هەیە پارچە هەرچی هەیە ئەوە کە بۆ دەردانی هۆرمۆنێک ئەو هۆرمۆنە پێی دەوترێ ئەندرۆجین بە مەجموعە شتێکدا دەڕواتن ئەو مەجموعە شتە
هتا اخيره كده بتا اكتف سكس هرمون كوايلي دكاتن كاو هرمون النقرة كواتا او منضالة نازاني كوريان كتا باشا بس سيري دكي لجوروا هلكداني هي منضالداني هي هموش تيشي لكسا كانتي اندامي دروي زاوزي توزيق لكوردة سيتن او الشك دكين كاو منضالة كاو قرفتي تشيبه لو هرمونة او هلكاتي لدايك بونا دستشانة لدايك بونا زوربيان لكتان اوانا كتا او هيا اما لكور اندامي نيني تواوا بلام توزيك فرقي هي مثلا تمشاركي قلنا كاني رشترا باشا توزيك شتيل جاني وكو سرسينجي سر او كاني لش سرسا كاني لسر دس نقطي رشي بيوا يا خد دكتور هندك جاري شابونا منا اندامي زاوزي كسكا تواوا بلام حلسو كوتي بون منا كوراكا حلسو كوتي كتاني علام بيواندي هي با قرانكاري هرموناتي ام كسيانا او ناس زور ناس من الموضوع زور زور اوي مني بس زور كسي غوريا حسك دوك كتسكا سيري دكا هي وني به هرمونات او هلم كاتيانا بله هرموناتي كتاني لواني لجاني زور بيان هرموني نيريني كم بيتن لجاني و دكاتن وكو كتس يعني حسب كوكو كتس تصرف كاتب چونك كاتب برنامج كم برو كوتاي اروات بابتي كتير كزور جرينجا وكل سرتا برنامج شو هنك اماج مان بيدا اويك هنك جارب بالانس تكچوني بالانس هرمونات كم واك منالك درنكتر بكات تمني بالغ بون اگر بتاخير بالغ بيت چي گرفت گوم نال دروسا كلام كاتي انا و ام هرموني رژني سرگورچي لكاري گري هي يا خود جير مشكا خوي من دال عاده لا تمانی که بالغ دبیتن. تمانی که دیاری کرده. تمانی که دیاری که. چند ده رنچه بسند لاتن بالغ بیتن کد لهش سال بر او سر و. بله. دست پیدا که کد نشانه کنی بالغ بونی بسر و دیار که بیتن. بله. کور ل نه سال بر او سر و. کور تو زیک تأخیر تر بالغ دبیتن. لذور هندک ناوته هیا ل هندک ناوته یان ل هندک تیپ هیا ل دنیا نسر و. او هش سال با تا حد سال. بله. لکد نه سال لکه لکرانج با تا هش سال. كواتا او مندالاني كبيش او كاتا بالغ دبن بيدلان بالغ بوني بيش وقتا تي او نشاناني بالغ بون لكز يكم شد سنجان غوري دبيتن و آخر شتيش بين يش دبيتن راستا لكور يكم زار قباري قنيان غوري دبيتن باشا و برا برا نشانكاني هات نيمو اوشتانا او نشاناني بالغ بون غوري بوني سنجو بين يجي بيوستا با رژێنی جێرمێشک و هێلکەدان هاتنی مو بوونی زیبکە و عارەقە و بۆن پەیوەستە بە رژێنی سەرگورچیلە کەواتە ئەو منداڵانەی کە یەکەم جار سینجان گەورە دەبێتن و ئاخیرەکەی بێنوێش دەبن چەم چالاکە هورموني جرمش كم سالكا اگر لكاتي خويا رودا واتا او بالانس هرمونات كاين تو چونك ام بابتش يعني زور زور گرينگا تماني بالغ بونو او كاگر زوت لكاتي خويا رودا چ گرفتك بو منالك دروسكا اگر بتاخير رودا چ گرفتك بو كشكرك دروسكا و باشرك لبرنامج كي تايبت شاب اسلم بابتش كاين امر فريانا كوتين و توري كي تريش ام رودا نابو كباسي بكين گرفتي دوار فيزم يا خود كرتا بالا يا كبورو ادات ام بابتا جي الرجيني گشا هرمون نیگشا فلان فریان نکاوتین دکتر به پیسی ازانم پرسیار بینران من بخوان موا خان مگنردو تی اگه بیتو منال گرفتی هرمونی هبه توش ایچ کشه اگه بیتو تیار پرسیار که زور گشتی ها زور گشتی هرمون و یک لوانه ها باشه هرمونی چی؟ هرمونی گشه کرده به هرمون بس من کرده آنه همون تو و زور بی پرسیار کنش لسه شلل دماغ بو اه شلل دماغ پیوندی هی با کشه هرمونت توری شلل دماغ بابتی که زور زور گرینگا لبرنامه کی تایبه تا باسی اکین بو اوی که همو پرسیار کن بلای اوی عزیز و هرم بیتا خوکار کنی چار سر کنی و منالک توشی چی گرفته که کاتم لکوتا داگزو با کردی اموشگاری کی تایبه تا تیبو بینرانی عزیز من بله اموشگاری که موی براستی مندالکانیان اهمال مکن خاصتا لهرمون بو لهرمون چون که مندال تا تمن یک درجه دبی، هنیا مندال هی زور زرکت هی عمری 11 ساله بینیش با تاب و بالای کرده 140 سانتی متر 165 سانتی متر. بله. هی دکتر شک من بابکه هیچ بون نکری. یعنی کره کرش هی نفسیشد. باید اگر زنی تن خلالی چی هورمونی لو مندال هی لوانی هو کارکی هو کاری چی دوره بی زور زر مندال هی گریچی گریچی نه پیس با کردی پلانی شرکنزیه چی الجانی خلال هورموناتی بود روز دکه باید هر تی نشانه یک تندید کل تمنی آمون دال گونزانه بو
سردانی خوزش بکن دستکان خوش و دکتر دوان زور سپاس پس اکی تایوید بو ایوی عزیز که تام کاتی هم بینری پروگرامه که خود هم بود یوادارم لپروگرامه کانی سریشا و هماشه و بینری ایمه بنو ایمش بتوانین خزمتی که باش بکنیم به ایوی عزیزو لبرنامه کانی دا هاتوا بس لنخوشه کانی شل دماخه کهیم بس لکیشه کانی خجل منالانه کهیم بس لخوراکو چونیتی دست پی کردنی خوراک بو منالانه کهیم بس لواکن کلا چتمنه که ابت ششتیک بطره بمنالان بو بینری همو القه کانی پروگرامی دایکانه لگل اف بی بی بن و سپاسی که تایبتیش با دیافاشیوم با جلوبرگ کانی من هیوا دارم تندروز بشین و خواهدن لگل لەگەڵ ئەیڤی بێبی پرۆگرامی دایکانە پێشکەش کرا.